موچی هەرێمی کوردستان یان موچی فەرمانبەران مەترسی لەسەر نابێ لەبەر ئەوەی ئەو دوو مانگەی ماوە ئەوە لە ساڵی 2019 ئەوە یاسا کە مەوجودە و موچەکە دێ بەڵام ئەگەر لە حاڵەتێکدا ئەم بارودۆخە درێژەی کێشە و بودجەی ساڵی 2020 نەگەیشتە پەرلەمان بۆ ساڵی تازە موچەی هەرێمی کوردستان لەکوێ دێ هەر بە پێی یاسای بودجە ئەگەر بودجەی هەر ساڵێک دوا بکەوێ لەسەر ئەساسی بودجەی ساڵی پێشووتر یەک لەسەر 12 هەر مانگ سەرف دەکرێ و دێ لە بۆ ئەو شوێنانە کەواتە هەرێمی کوردستانیش ئەگەر لە حاڵەتێکدا بودجەی 2020 ناهاتە پەرلەمان ئەو کات لەسەر ئەساسی بودجەی 2019 یعنی ئەو بودجەی کە ئێستا دێتە هەرێمی کوردستان لە ساڵی 2020 یەک لەسەر 12 یعنی بەشی مانجێک دێ مانگ بە مانگ بەشەکە دێ تا ئەو کاتی کە بودجەی 2020 دێتە پەرلەمان و دەنگی لەسەر دەدرێت هەر دوێنێ لەگەڵ وەزیری نەوت گوتم ئەگەر ئێوە وابزانن ئێمە وەکو پارێزگاکانی خوارەوە هێشتا گەرمایە دەبێت بزانین نزیکەی 20 ڕۆژە لە ناوچە شاخاویەکان ئێمە ئێستا بەفرکەوتووە بۆیە پێویستە زوو هەر بە زووی ئەو نۆتیسی پێ دەربێت گوتی هەر ئەمڕۆ دوێنێ گوتی هەر ئەمڕۆ ئێستا ئەمر و فەرمان دەدەم کە نەوتەکانی یەکەمجار دهۆک ئینجا هەولێر ئینجا سلێمانی دابەش بکرێ و بەشی خۆیان بدرێتێ ئەمە ئەو دیسا ئەو بەڵێنە تازەیە کە دوێنێ لە خودی وەزیری نەوت وەربانگرتووە و چاوەڕوانین لەم دوسێ ڕۆژەی تازەدا ئەم نەوتە دابەش بکرێ